لە ئەثرا هاتووە دەفەرمێت حەزەتی ئیبراهیمی کێک لەو سیفەتانی کە زۆر تیاە ڕوون و ئاشکرا بوو میوانداری بوو. ینی هەمیشە حەزیەکە میوانی هەبێ لەسەر سفرەخوانی میوانی بێ. ئەگە کەسێک ڕۆژێ میوانی نەبایە ڕۆژ لەو ڕێگایە ئەوسا کەسی ڕێواری هێنا لە دانیش لەگەڵە نانێ بخوا. ئەلێ ڕجارێکیان میوانێکی هات کە سفریان هێنا خواردنیان هێنا حەزەتی ئیبراهیم فەرمووی بسم الله با دەست پێ بکەین کابرا وتی وەڵام من بسم الله ناکەم. حزیت بەم فەرمی بۆ بسم الله ناکەی بۆ تۆ خوا ناپەرسی تی نا وەڵام باوەڕم بەخوا نییە و بسم الله ناکەم. ئەڵا حەزەتی ئیبراهیم سەوتی دێنان بەخۆی دەستکاری نانی من ناکەی من ئەبێ موسڵمان بەس ئیماندار نانی من بخوا. ئەڵا ئەویش کابرا هەڵسا نانەکەی نەخوارد ڕۆشت دەڵێ لەو کاتە حەزەتی جوبرائیل دێتە خزمەتی حەزەتی ئیبراهیم و فەرمی خوای پەروردگار گلەیی لێ کردی. ئەو کابرایە 50 ساڵە کوفرەکە خوای پەروەردگار ڕستی نەبڕیوە هەر ڕستی داوامانە تۆ بۆچی بۆ یەکجار لەسەر سفرەی تۆ دانیشت دەرت کرد نە ئەبوایە دەرت کردایە. هەلا حەزەتی ئیبراهیم ینی بەلایەوە ینی سەرزەنشتی کرا جوبرائیل سەرزەنشتی بە لە ڕێگەی خوای گەورەوە. لەسا حەزەتی ئیبراهیم چوو بە شوێنی کابرا بانگی کرد وتی وەرە خوای گەورە لۆمەی کردووم لەسەر تۆ وەرە لەگەڵ مەبێ نانەکەت خۆی. کابرا وتی بۆ ئەو خوای کەوا تۆ ئەی پەرسی لۆمەی منی کرد لۆمەی تۆ کردۆ لەسەر بن کە تۆ پێغەمبەرێکی وتی باڵێ دەیەکسەر ئیمانی هێنا لەوێ دەمەی تر ئیمانم بۆ خوایە هەیە کەوا ئەو مەبەسمە ها سەیریکە ئەوە حەکیم بەسم ئەوەیە ئەو خوای پەروەردگار ئەوە سیفەتێتی ئەوتانە بینی ئەوکە بۆی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی خوای پەروەردگار قەت بڕیاری نەداوە نانی کافر ببڕێ لەم دنیایە ئەوەی کەوا تایبەتی کرد بە ئیمانداران لە قیامەتایەمان بەڵام لەم دنیایە جا ئەم سیفەتە و کوتوە بێ سیفەتی ئینسانی موسڵمانیش بێ ئینسانی موسڵمان کە دراوسەیەکی کافری دراوسەیەکی موسڵمانی هەیە ئەپێ بەڕاستی وەکو یەک مامەڵەیان لەگەڵا بکەن ئیلا مەگەر نان بەڵێ نەسحەتی کافرەکەش کابێتە سەر خەت ئەمان بەڵام وەکو یارمەتی مەسەڵ ئەو فەقیرە ئەو هەژارە ئەوش فەقیرە و هەژارە ئەمانە ئەپێ بەڕاستی فەقیرەکەی ئەمیش لەبەر چاو بێ مەسەڵ خێرێکەکەی خێرێک سەدەقەیەکەکەی غەیری زەکاتەن زانایانە فەرموو تەنها بۆ موسڵمان بەس خێرێکەکە حیوانێک سەرەبڕی چۆن پشکێکە بێ بۆ پشکێکی شەبێ بی بۆ ئەو خێرێکەکەی چۆن یارمەتیە بەدەی بە یارمەتیەکی ئەویش بدەی بام غیر موسڵمانیش بێ جا زۆر جار ئەو سیفەتە جوانە بێتە هۆکار بووی کەوا کابرای بەرامبەر دێتە سەرخەت وەکو ئەوی کە ئاماژەمان پێکردەوە.